جا سەروەت و سامانەکەی کورد هات دکتۆر دکتۆر چۆنی؟ زۆر بەخ دکتۆر ئەرە زۆرمان وەڵا. هینا و بردی و هەموو ئەوانە بۆ ئەوەی شتەکی جوان دەرچی دەمێکە من و هاژە لەوێ دێین ئەدی باسی ئەگە تۆ دەکەین ئەدی ئەگە ئەمن با سەروەت تۆ و قەچ بکەین سامان بم بە ڕەئی تۆ باشە ئەدی ئەگەر بۆ خۆم هیچ سەروەت و سامانێکم نەبێ نا هەتە دکتۆر چییە هەتە سەروەت و سامانەکەم ئەو وەنیە تخوا دەست و پەنجە ئەو حەیران خامە ڕەنگینانە ئەو هەموو فەلسەفە وشە ئەو جوان ئەو خوێنەرانە کتێبانەی کە تۆ کتێبەکانت هەتە ئەوە ئەوانە هەموو سەروەت و کەناڵی سامانە ئەوەیە 24 ە بەڵێ بەڵێ ئۆکەی ئەنجا باشە با واز لەو مەوزوعە بێنین بەڵام من ئەو پرسیارە هات بە مێشکما ئەتوو ناوت چیە؟ هەکار ئەوەش هاژە. هەکار بەڵێ. هاژە خان خۆشحاڵ قوربانە بووم. بم زۆر دکتۆر گیان سپاس دکتۆر سپاس من سپاس زۆر زۆر بەخێر خۆشحاڵترم بێی زۆر زۆر جێی سەلامەت خۆشحاڵین. شانازیت. وەڵاهی ئێرەم پێ جوانە دووەم جارە دێمە ئێرە جاری یەکەم وابزانم ئەو جارەکی تر بەر بوو. هاتن دانیشتن پێم ئا وابێ وانیە ئا ئەو کاک کات ئارینمان لەگەڵ کاک بینی. ئارین دانیشتن حەیرانین ئەو کات قوربانی قسەت ئارین. لەسەری کرد قسەکانم بینی. دکتۆر ئێ. کەشەکەی چۆن بوو بەلاتەوە ئێرە؟ وەڵاهی شوێنێکی جوانی دروست کردوە بەڵام ئی داهاتووە ئەوە. داهاتووە؟ ئا. یانی چۆن دکتۆر؟ هیچ یانی دەکرێ گەورەکە مەسەلەن بکرێ مەبەست ئێستا نەبینی لەناوی؟ ئەوە چەند ساڵە کرایتەوە چەند مانگە ئەمە وەنیە؟ بەڵێ چەند مانگێکی کەمە هێشتا ئا. نەبوویتە شەش مانگ. کەواتە ئەوەی کە دێتە ئێرە دەبێت لێرە دروست ببی لە هەمان کات چێژیش وەرگری. ڕاستە. ئەمن مەسەلەن تازە نیە کە هاتم بەڵێ. قەڵەمم پێ نەبوو دەمویست شتێک بنووسم تەبیبەک پزیشک ئەو قەڵەمەمیت پێدا باشە ئەمە ئێستایە بەڵام ئەمن دەبێ ئەو قەڵەمە بزانم چۆن بەکار دێنم یان ئەتوو تێم بگەینە قەڵەم چییە ئەو ژیانە چییە؟ بەرنامەیەکی کولتوری لۆ دابنێن. باشە ئەو یعنی خەڵکەی دکتۆر کەواتە ئەو تۆ خەڵکەی کە داژنرایە بێگومان ڕاستە. یعنی ئەو خەڵکەی کە لە مەسەلەن شوێنێکی تر پیاسەی دەکا با بچین کاک دکتۆر بەس کاک دەبێ دکتۆر ئێرە فەرقی هەبی لەگەڵ ئەوەی ئەوێ کاک دکتۆر ئەمە ئەو جیاوازیە ئەوێ نیە تەنیا چێژ وەرگرتنە ئێرە چێژێکی ئێستەتیکی بی، فەلسەفی بی، مەعریفی بی. جا ئەمە. جا دکتۆر ئەوەی کە لەوێ جوانە و شوێنێکی مەعریفی بێ ئارتیستیک بی. ئەو کتێبخانە هاژە. جوانەیە کە لێرە هەیە. دەڵێ بینیومە. دەڵێم چی دکتۆر. بینیت چۆن بوو من جوابی بەلاتەوە؟ ئەوەم داوە کە ئێرە چۆن هی داهاتووە. ئێستا ئەو باشە. جیلە نیە؟ ئەتوش. دکتۆر. کە دێرە ئێرە وەردەگری. بەڵێ. دکتۆر تایبەتمەندی و ئێرە خاستەکە چیە دەمەوێ یەک وەردەگری. شت بڵێم. دکتۆر بۆ حەزەکەم لە نێوان هەردووکمان بی. ئێرە وەردەگری تەواوە ئێستا. بۆ داهاتوو دەیگوازیەوە. ئێوە نیە؟ دکتۆر ئێستا ئەو پڕۆفیسۆرێکمان قسانەی لەگەڵە. ئێمە. باشە. سوالمت لێ کرد وتت سەرۆک سامانی کورد من وتم ئەگەر ئەگەر خۆم سەرۆک سامانم هیچ نەبێت بەڵێ. جوابت داوە ئەو خەڵکانە گوێیان لێ گەنجن چونکە فەرهاد پیرباڵ قسە دەکا. ڕاستە. وەنیە؟ بەرێ وەڵا وایە. بزانین ئەو پیاوە بەس چ دەلێ؟ دکتۆر قسەت مەبڕەوە ئەوە هێواش کابرای هێواش بڕۆنە حازر پێش. کردێ دوای دوای تەواو بین. کەواتە ئەو یادگاریەی ئەمڕۆ لە ناو بیرەوەری ئەوان دەمێنێتەوە. هاژە وەنیە؟ بێگومان وایە دکتۆر گیان. کەواتە ئێمە ئەو جیلە پەروەردە دەکەین وەک چۆن ئەو دایکە ئەو عارەبانە ئەو منداڵە پەروەردە دەکا. دکتۆر هاتین هاژە وایە؟ هاتین یەک زۆر ڕاستە. یەک لە خاسیەت کەواتە لە تایبەتمەندیەکان دەم قسەکەم تێگەیشتن کە زۆر من باش گوتم تێگەیشتم. ئێرە ئی داهاتووە ئی ئەوڕۆ نییە ئەوڕۆ ئیش دەکەین سبەینێ بنیات دەنێین. جوانە. خواحافیز. دکتۆر زۆر نا نا بەخێر بێ تازە ئێمە تازە سەرەتایە دەست پێکەین. پرۆفیسۆرێک لێرەیە لە قەڵەمێکە لە دکتۆرێک وێنەکێشانەوە هاتی؟ وەرگرتووە خەڵکی جیاوازی لێیە هاژە بەڵێ. نەتەوەی جیاوازی ئەمە بەخۆی ئەو خاسیەتە جیاوازەیە کە لێرە هەیە ئەو داهاتوویە کە دکتۆر باسی دەکا. ئێ منیش بۆ دەڵێم. بەڵێ ڕێک. پیرۆت کوی؟ حەیرانت. ئێ. ئێ دکتۆر ئەوجا با بێین و هەندێک باسی جەژن بکەین ئەو ئا بەڕاست پێشەکێکی ئەرێ زۆر سبەی باش جەژن؟ سبەی جەژنە دکتۆر پیرۆزە. جەژنیشت پیرۆز بێت. وەرە حەیرانی. قوربانت. زۆر دکتۆر سوپاس. گیان قوربانی دکتۆر گیان. ئەوە کچ و کوڕێکی کوردستان نوێنەری هەموو کچ و کوڕی هەموو کوردستانن ماچم گەورەت کردن کردین باوەشم پێدا قوربانت کردن سوپاس. زۆر زۆر جەژن بە گەورەت تایبەت کردین دکتۆر. لەو نەوە نوێیە پیرۆز بێ. زۆر سوپاس پیرۆز بێ ئیشەڵا. داهاتوویەکی گرنگ بنیات دەنێن زۆر جیاواز لە ئی دایکت و باوکتان. هەموو دایکێک حەز ناکا کچەکەی لە خۆی گرنگتر بێ؟ بێگومان هەموو تەنها دایک و پیاوێک باوکە ئەیەوێت مناڵەکەی لە خۆی ئافەرین باشتر بێت. هەموو باوکێک حەز ناکا کوڕ لە خۆی پیاوتر بێ؟ زۆر ڕاستە و من ئەو قسەیەم ئەم بە قسەت دەمێکە کردووە ئەو ڕاستە. لە قسەیەم بە پۆدکاستیش گوێم ئەو لێ بوو باست قسەیەم کرد. بە بریماکۆفی. وەزیری کاروباری کولتووری ڕووسیا بە وڵاتانی ئەوروپا بە وڵاتانی دنیا ئەو قسەم بەوی گوت گوتم بریماکۆفی باپیرت ئاشتی دروست کرد لە نێوان مەلا مستەفای نەمر و سەدام حوسێن پیرۆت مهمە برامەوە باپیرت ئەوەی کردیا پیرۆزە تو باپیرت ئەوەی کردبی نابێت تو شتەک بکەی لە باپیرت زۆر مهمتر دۆرە قوربانت خۆشتم دەوێ پیرۆت ئێستا ئاڵای کوردستان لە شاریا قوربانت ئەس پیرۆ داتیمە ئاڵای کوردستان لە دەستا جانی من دکتۆر با بچین دابنیشین قوربانت هەموومان تەڵەبەی دکتۆرینە هەموومان تەڵەبەی دکتۆرینە دکتۆر یاسا بکەین حەزەکەم پرسیارێک لە تۆ بکەم جەژن ئێستا لە دیدگای تۆ تێگەیشتین؟ چییە؟ جەژن یعنی لای تۆ لە دیدگای تۆ چییە جەژن؟ قسەکت پێ بڵێم بەڵێ ئەگەر کوردستان 24 نەبا بەڵێ ئەمن ئەو قسانەم دەگەیاندە مەهاباد ئێستا مەهاباد ڕۆژێک گوێ لێ دەبتەوە بێگومان گەنجەکانی ئەوێ ڕاستە دەگەیشتە ڕۆژاوا دەگەیشتە ئەو نا ئێستا بەشێکیان لەوان ڕاستە خۆ کەواتە ببینن بەڵێ جەژن لای من ئەو دڵسۆزیەی کەناڵی 24ە بۆ داهاتووی کوردستان ئەو قسانەمان تێدا کرد و بۆ نووسەران ئیشەڵا و سوپاستان دەکەم کە ئەو جەژنە یەخەی منتان گرت و ئەو قسانەمان تێدا کرد جەژن بۆ من ئەو ڕۆژ خۆشەیە ئەو لەحزەیە کە دکتۆر. ئێستا هیچ شتێکی بەڵام منداڵیت بیر سبەینێ. ماوە؟ دکتۆر یادەوەریەکانی خۆ ئای، جا هاژە منداڵی؟ بەشێک لە بەڵێ، یادەوەریەکانی لە خۆی هەولێر؟ دکتۆر من پۆدکاستەکانی دکتۆری دوو پۆدکاست بەو کۆتان هەردووکم لە ئەلفی تا یائی گوێ لێ بوو بەڵێ. یادەوەری منداڵی دەگێڕاوە زۆر بە لەزەت گوێم گرتبوو دکتۆر یادەوەری دکتۆر، جەژن وەر بەسەر وەر بوو. گۆش جۆتان لێبی وەرنە ئێرە دکتۆر یادەوەری با بەخۆمان ئا قسە لێ. یادەوەریە ئێمە چی بچینە یادەوەری ئێرە؟ جەژنەی لە بن ئا. لەیلوکان لەسەر ئا. نازانم چی ئەو کاتی لە تەیراوەی چی هەبووە یادەوەری من لەگەڵ جەژن جۆ بدێ ئەمن لە منداڵی میزم لە بنە خۆم دەکرد ئێوە بەجدی. ئەو ئەو عادەتی هەموو منداڵێکە بەڵێ شێرزاد حەسەنیش حەیرانی بم شێرزاد حەسەن لە شەشی لە شەشی سەرەتایی میزی تەرک کردیا بەخۆی داکرد ئەوجا بیرەوەریەکەم لە منداڵیەوە بوو کە هەموو ماڵمان حەزیان دەکرد بچینە ماڵی خزمەکی یا بچینە ماڵی دراوسێمان باشە و زۆر جاران ماڵەکە دەیگوت لە ماڵمان بمێننەوە. تەکلیفیان ڕاستە جاران مانەوە ئەوها بوو. بەڵێ. کلتوری ئێستاش خێزانەکان وایە وابوو ئێستا وەڵا هەندێک ئێستاش ماڵ هەیە کەمترە ماوە ڕادەمانەوە. ڕاستە بەڵام تەکلیفەکە وشکە. داکم قوربانی بوو بەو جەژنە دەگۆ نا نا فەرهاد میزی لە بنە خۆی دەکا با بڕۆین. ئێ بۆ تۆ ناخۆش بوو یا خۆش بوو بۆ ئەمە؟ من ئێستا ناخۆش خۆشە. بوو شەرمەزاری ئەوەم کە دایکم و خوشکەکانم و برام و ئەوانە ئەوانە دانە ڕسمی بگرن شەرم دەکەن. تۆ پێت دەیانویست وایە لە ماڵی جیرانمان بمینێنەوە لە ماڵی خزمەکەوان ئەمن چونکە میزم لە خۆم دەکرد حەزت ناکرد بمێنیەوە؟ نا داکم دەیگۆ عەیبە فەرهاد دکتۆر ناوێ دکتۆر ئەو گەنجانە دانە ڕسم ئیتر لەگەڵ تا بگرن سێ و شەرم دەکەن. چاری ئیبتدایی دکتۆر دانە وتی ڕسم ئێرە لەگەڵ بگرن ئایندەیە وتی دەفەرموو خاتوونی لێرە بەڕێز داهاتووە بینین ئەوە جا ئەمانە یەخوا بەخێر بن زۆر خۆشحاڵین ئەتو ناوچە جەژنیشتان پیرۆز بێ یارا ئەیە بەخێر تۆ بن سڵاو. یارا لارا دەبینی ئا. مۆسیقایە بابە مۆسیقارە نا وەڵا لەو لایە سارە خوشکن حەیرانتان چۆنن چۆن بابتان هاتنە ئێرە؟ زۆر گوێیەکی مۆسیقایی هەیە لەبەر ئاوازی ناوەکە ئێ ئا لارا سارا یارا مەسەلەن باب هەیە ناوی دکتۆر کوڕەکەی دەنێ دکتۆر پیکاسۆ تۆ یانی بۆ دیارە ئەوە با دەڕۆ نەخۆشەویستی لای گەنج و پیر و هەمووی؟ لەبەرئەوەی ئەمن ئەها ئەوەی ساڵە بەس لەبەر تۆ هاتووین. ئا لەبەرئەوەی ئەمن وتەی دڵم حەزی دڵم چم حەز لێبی بەناو عەقڵمدا دەبم. باش. زۆر جاریش عەقڵم بەناو دڵمدا دەبم. باشە دکتۆر یەک ژیان پرسیاریان لێ یەک بکەم؟ دەرگای نییە دوو دەرگای هەیە یەکەم. باش. عەقڵ هەیە ڕاستە. دڵی خۆی کوشتیە. کرێکارێک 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 بە منی گۆ گۆتی ئەتوو دەبی دڵی خۆت بکوژی لۆی سەر بکەوی شێت بووم کورە گوتم سەگ بابە تو فەیلەسوفی دکتۆر با یەک کرێکارێک پرسیاریان لێ فەیلەسوف بکەم؟ بوو لە شەممەی داهاتوو پیشان دەدرێ. ئەو دکتۆر بەرنامەیە. بزانین ئەو گەنجانە لۆ بە تو کاریگەرن. بۆچی برام بۆچی ئەوە بۆ جوابم دڵتان داوە. خۆشەوێ؟ ئەتو دەزانم وەڵامی وان دڵتان ئەگەر زانا وەڵامی بوو وان ئەتو ئەگەر دەزانم لەناو خەڵکی وەڵامەکەی تو خۆشەوێ okay. دروستە. دکتۆر گوێیان لێگری بۆ تۆیان خۆشەوێ؟ کەسێک ئەگەر زانا بوو قسەی دڵی بکا ڕاستگۆ بی لەگەڵ خەڵک هەم خەڵک خۆشی دەوێ. خۆی بێت. خۆی بێت. دکتۆر زۆر خۆیەتی. زۆر سادە و خۆی زۆر جوان ناگۆڕێ. بوو دکتۆر. قسەکانی حەیرانی ئەوە زۆر قسەکانی زۆر جوانە. ڕاستە دەزانین کۆ لەگەر ئەوەکانی ئێستا لەگەر هەموو گەنجەکان قسەکانی زۆر زۆر تەواوە یانی قبلە لەگەر دلی هەموو گەنجەکی دەبێت. پۆلی چەندی؟ 12. ئەیە تۆ؟ ئەمیش 12. حەیران تە یەک خوشکن یەک تەمەنن؟ بەڵێ. یاخوا زمک تەمەنم. نەبن. نا نا زمک نییە ئەم سارێک ئەدە بۆ تو ناو داقەکەمەوە. زۆریش نەما بۆ ئەمن تاقیکردنەوە. لارە لە پۆلی شەشم. ئەتو حەزت لە چی منە؟ یەعنی کتێبم فیلمم چم؟ زۆر لەگەر خەڵکی تێکەری. وەی دڵی من دۆرە ماچەکە بدە ئەی گیان. جێی مبارک. شانازیە دکتۆر ئەم نەوانە لەگەڵ سپاس فەیلەسوفێکی وەکو تۆیا توانیویانە دەرفەتێکیان هەبێ و قسە بکەن. منیش فەخر بەوە دەکەم کە ڕۆژێک یەکێک پێم بلێ فەرهاد فەیلەسوفی سپاستان دەکەم شەقامە. خۆشحاڵ بووین. جوانترین ناونیشان دکتۆر. فەیلەسوفی شەقامم دکتۆر بەڵێ. پرسیارێکی چونکە لە جەژن زادان فەیلەسوف. پرسیارێکی جەژن تایبەت بە نووسەران. بچمە وەزارەتێک ڕێگات دەرم بکەن بەخوای. دکتۆر بەڵێ جوانی پرسیارێک من. دکتۆر بەڵێ. جەژن لەگەڵ نووسەران یادەوەریت هەیە لە ڕۆژانی جەژن لەگەڵ نووسەران پێم خۆشە بگەڕێن بۆ ئەو یادەوەریانە یانی ئەو نووسەرانە کە لە تۆ نێزیک بوون پێت وایە لە تەیراوە هاوڕێی بێ تۆ بوون لە لە قەڵات. تەیراوە لە قەڵات شێرزاد لە شارەکان. حەسەن چاوی ماچ دەکەم داوای حەس سحەتی داوای چۆنە ئێستا؟ سحەتی باش نییە. باش نییە یاخوا نا باش ئەو بێت بەهۆی بەڵام ئەو خزمیشن ڕووداوە. دکتۆر کوڕە تامپۆنەی پوورەوانە نا. بەڵێ کوڕی کوڕی خاڵمە. خاڵتە ئا بەڵێ. لە لە 19 ساڵی زانیم کوڕی خاڵەکم هەیە ناوی شێرزادە. بۆ ئەوەندە درەنگ؟ بابمان شەڕیان بوو. جەژنێک شێرزاد ئەمنی برد بردمی گوتی دەچینە لای خاڵە حەسەنی بابی منە. بەڵێ. ئەگەر لێت تووڕە بوو قسەی نەکەی. بابی عەسەبی بوو زۆر. ئەدی لە چیرۆکی ناوی چیە ڕۆمانەکەی حەسار و سەگەکانی باوکم. بەڵێ بەڵێ بەڵێ. لێ باب دەکوژێ. ئەوەندە ڕقی لە بابەکەیە بەتەڵەکە ها. ڕاستە. ئەنجا عەسەبی بوو خاڵم. دەستمی گرت چووین دەزانی چی گۆ بەو جێژنەی باوی شێرزادی خاڵی من. بەڵێ. گۆتی بابە گەوادەکەت کوا؟ بەو خوای بەو جێژنەی هاژە. لەسەر چ توڕە بوون برام داوای کوڕە داوای کچەکی خوشکمیان داوای خوشکمیان کرد. نەتان دایەوە. بدەوە بدەوە ئەوە دایەوە ئەوە بگرە. نەگە من بابم گۆتبووی بەخۆی ڕازی بی دەیدەینێ خوشکیشم گۆتبووی ناکەم. بابی شێرزا حەسەنی ئیدی بەینی لەگەڵ بابم تێک. دکتۆر بینت ئەوە لە نووسین هیچ لە نووسین ئەوە ئەو یادەوەریەم هەیە لە جەژن. زۆر جوانە لە نووسین کتێب خەتەر نییە برام ئەو بوو. نا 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 دکتۆر لە نووسین کتێبخانەکی گەورە دەکرێ هەموو بەرهەمی تۆ بێ لە شعر هەروەتر لە بەرنامەی تەلەڤزیۆنی هەروەتر ئێ لۆ لۆم ناکەن. لە جێ بدە ئێوە نیە تخوا؟ لۆ دەکەین بە چاوان لە کێ میوزیک نیە؟ لە میوزیک ئەو بەڕێوەران لێرە نا. کورە ڕاست بیت دەی لە بە شەرم لا حەیا بەخوا نا دکتۆر لە گوێم لەو لە شتانە نا نا نیە. لە میوزیک لە میوزیک تێکەڵ چونکە گروپی ئەمن میوزیکت نییە؟ ئەمن بەخۆم دەلێم کتێب سوودی نییە ئەنگۆ بێن کتام لۆ نا وەرن فیلمەکم لۆ بکەن هاژە قسەکەم جوانە؟ زۆر تەواو جا باسی مۆسیقای دەکەم بەس یەک دەقە دکتۆر باسی ئەو گروپە مۆسیقای تازە دەکەم باسی داهاتوومان کرد ئەو قسانە مهمە باشە نەمانگۆ ئێرە داهاتووە؟ بەڵێ. باشە لە بەینی کتێب و سینەما کێهایان داهاتووە برام؟ سینەما. براڤۆ هاژە. سینەما داهاتووە. سینەمام لۆ بکەن ئەو هەموو دۆلارانەتان دایتە ئەو هەموو موخریجانە گەورەترین فیلم بە ناوی باشە. پێشمەرگە بە بەشدار ناوی پێشمەرگە دکتۆر ئەکتەریشت کردووە لە لە فیلمی لە هەولێر فەڕەنسی. پیشان نەدرا وایە؟ فیلمی پێشمەرگەتان دیوە لە هەولێر لە نەم سلێمانی پیشان بدرێ؟ نەمبینیە. یەکە نازانم نازانم دابەزی ئەو نەم هەموو نەمبینیە. دۆلارە چی لێ هات؟ بە ناوی پێشمەرگە بەو جەژنە هاوار دەکەم دکتۆر ئەی هاوار. باسێکی ئەو بەڵام لە یادەوەریە پێناو کورد بە مۆسیقەمان بۆ بەسەری بکە. بابم. جا ئەو بەرنارد هێنری هەیەجانەی تۆ لێڤی دکتۆر. فەڕەنسیە لەگەڵ جەنابی کاک سیروان بارزانی فەخری پێ دەکەم بەس فیلمەکەیان نەگەیشتە ناو خەڵک. لە باشە مەهرەجانا دکتۆر. دوسێ مەهرەجان پیشاندرا و تەواو. مەبەستم باشە لە دکتۆر. نێوان کتێب و فیلمم قسەکەم فیلم. غەڵەتە برام جێژنەیە نازی من هەڵناگرن. نازە لەسەر چاومان. هەلە بەرە دڵێ. پرسیار نا- پرسیارمان ڕاگرتە دکتۆر. واز لە کتێبەکانم مەهێنن سینەماکەم بدەنێ بچمە ناو سینەما سیناریۆم هەیە. دکتۆر جا گۆرانیت ئەو گوتیە نواندنە باشە گۆرانیت دکتۆر تۆ بۆستە ئەم قسەکردنەی تۆ تۆ خەریکی خۆتی چی هاژە؟ من دارای و بانقم دارای و بانقم بڕاڤۆ تەواو کردووە ئێ ئێستاش بێژەری ئابووریم لە کوردستان 24 ئافەرین ئێ بەڵام زۆر عاشقی سینەماشم ئێ سینەما ئەنجا کتێب باشە ئێستا نواندن یان کەسێک خۆی بێت؟ تەبعەن کەسێک خۆت بی. کەس هێندەی تۆ خۆی نییە. ئا. بۆ؟ کەس من یانی یەکێک لەوانەی کە زۆر موعجیبیم دکتۆر زۆر خۆیەتی. ئەخ بۆ بۆ؟ خۆزگە ئەمە ئێمە پرسیارە بمانتوانی ئەمە پرسیارە. دکتۆر ئەزانی ئێمە وەکو کە بێژەرین زۆر جار نواندن ئەکەین. بەڵام کە خۆت دەبی یەک قسەت پێ بڵێم ئا گەنجینە جۆت لێ بێ کە خۆت دەبی ئاگات لێ بی دەبی باجەکەی بدەی ئەوە ئەو دروستە. قەڵەمەی بگرەوە بمدەوە بزانم تانی ئەو زەلۆ من بایە. ئەو نەیگرتەوە ئەوم گرتەوە. لەبەرئەوەی ئەو سترێسیە. حەیرانت نا زوو لۆم هاوێژ ناڵێم چ بوو. باشە هاژە دەمەکە دەمە باش. پرسیاری ئەوە بکەم تخوا ببورە پرسیاری گروپی حەیرانی موزیکی جەژنێکی خۆش بوو لە باوەشتانم. قوربانی دکتۆر شانازیە زانی کاتی خۆی جەژنێکی تایبەت هەبێت دوای ئەو تەمەنەم کە بەڕێم کردووە یەکەم جەژنمە کە بە تایبەت دەست پێ بکەم قەرەبووی ئەوەی کردەوە بەیانی لەگەڵ دایکم قەیسی ناخۆم. وەرە ئێرە لێرە ڕادانیش. دە باشە با لێرە دانیشین. ئاخ کە خۆش. وەی دکتۆر. دەست خۆش دکتۆر لە وەرە کەیەکەوە هاژە حەزەکەم دانیشە. دانیشم وەرە بەخوا. ئاگات لێ بێ ئێرە. دکتۆر دەمێکە تا دەمەوێ یەک قسە بکەم بە بەرم ناکەوێ. دەی. کاتی خۆی ئێستاش پێم وابێ گروپی مۆسیقات هەبوو وەنیە؟ ئا ماتە دامەزراندێ ئا. ئێستا ماتە؟ نۆ ساڵە. لە لە ڕەب بەڵام سالمی شاعیریش بەرهەمەکە. پێم وابوو کاتی خۆی هەیبووە هاژە ئەویش. بەڵێ. ئا. گروپی مۆسیقای هەبووە. سالم درێژترین جارە لە سلێمانی بەناویە بەناوی بۆیە بەڵێ. بەڵێ. گروپی شەقامی مۆسیقای سالم. هەبووە. بەڵێ. من شاعیرم ڕێمی لێ نەگرت بێم گروپەکی مۆسیقایی دانێم ئەرێ برام ئەو گۆرانیە خۆش نیە ئەوەی دەلێ فاتیمە. نا ئەوەی ترە ئیزعاجمیان کردبۆوە دەی گەر بزر بووی بۆت دەمەڕێ گەر بزر بووی وەنیە؟ بۆت دەمەڕێ. ئێ ئەوەی دیکە ئەوەی لەگەڵ کارمەندی ڕواندزی. بەڵێ. نەمردم من ئەگەر ئەم جارە بێ تۆ نەمردم من ئەگەر ئەم جارە بێ تۆ نەچم شەرتە هەتا ئەم خوارە بێ تۆ. واو ئێ ئەوانە حەقی ئەوەیە برام بکەمە گروپەک بکەمە ئەلبومەک مۆسیقا گرنگترە لە کتاب برام واللە ببورە مۆسیقاش لە پشتم کتاب تێکردی. گرنگترە جگە لە سینەما؟ مۆسیقا لە کتاب گرنگترە بەڵێ دەتانی نەخۆش چاک کەیەوە بە مۆسیقا ئۆتیزم یەکێک لە سەبەبەکانی دەنگە. باشە دکتۆر. ئۆتیزم لە ناو زگی داکی ئەو منداڵە هاژە گوێی لە هات و هاوار دەبێ. ڕاستە. گوێی لە دەنگی دایکی دەبێ کە جنێو بە باوکی دەدا مەسەلەن لە قورئانێ دەلێ لە سێ مانگیەوە. گوێی لە هەموو شتێک. ئافەرین کەواتە دەبێ لە سێ مانگیەوە ئێمە بەتۆڤن بۆ ئەو منداڵە لێ بدەین تێدەگەی؟ جۆی ڕاستە. لێیە. زۆر پێویستمان بە میوزیکە بەخوا دەنگی چەندمان ئارام بێ پێویست بە هات و هاوار خواردنە نەبێ دکتۆر بەسەر باشە. دایکت هاوار نەکە لۆ ناچیەوە ماڵی بابت جرەیە ئەمە لە ڕووی ئەو ئینسانی و منداڵە دینیەکەش گوێی لێ بێ هەر ڕق تەواو لە باوکی هەڵدەگرێ چونکە دەزانێ خوایە ئەو دەنگە کێیە ئەو دەنگە کێیە وردە وردە دکتۆر ئا ئەم دەلێ نەوەی کە ئەوە ئێستا لە کەسێک دەوری ئێمەن. ئەوە کەسێکە خۆشمی دێ ڕاستە. ئا ئەوە باوکە نا جۆلێ جا من ئەو ئەمە هەستانەم لە لە کردووە چونکە. منداڵیەوە ئەوە دروست دەبی بۆیە مۆسیقا بسم اللە الرحمن الرحیم ان اللە سمیع و بصیر ئەوەل جار ناوی دەنگ دێ. گوێ بگرە ئەنجا گوێگر و بینەرە. ڕاستە. ان اللە خودای سمیع گەورە و گوێگر و بصیر بینەرە. یەعنی ئەوەل جار دەنگ دروست دەبێ جۆ دروست دکتۆر دەبێ ئەم ئەم ئەو نەوەی کە جێیەیتە لێرەیە. دەرەوە ئەو چاوە جوانە دروست دەبێ جێلێیە. دکتۆر چاویشم جوانە؟ کە؟ چاوم جوانە؟ ئا دەم وەنجەکەکی قوربانت. کوردی تۆخت هەیە. دکتۆر ئەو گیان. نەوەی کە لێرەیە پێت وایە ئەو سەگە سینەمای سەگە پێویستە؟ سەر ئەو سەگە حەنتکەیە. ئەوە وەرە ئەتو کەشەکەی پێ کوردی؟ قورسە. ئەو ئەوە سەگەت عەرەبە. ناوی چییە؟ ناوی چییە؟ توتو؟ توتو توتو توتو؟ دکتۆر. توتو گیانەوە. وەرە وەرە وەرە. ئەتوانین ئەتوانین یعنی توتو ئەوەی بگرە توتو جەژنت پیرۆز بی وەرە. وەڵا توتو ڕۆی دکتۆر. وەرە وەرە وەرە. دکتۆر سەگ سەگت هەبووە؟ کورە حشێتی سەگم. هەتبووە خۆت؟ وەی گیان. دادەی باج. دکتۆر دکتۆر یاڵا باشە توتو. ئەم نە ئەم حەزت بە ئاژەڵە نەوەیە دکتۆر با دیارە. ئەمەت لێ پرسم تخوا زۆر مەراقمە. باوەڕ بکە پیس نەبوو. دکتۆر. بە شەرەف. ها ئێ. چی کرد؟ ماچی لێستنەوە. کرد زمانە زمانی ئەوە سەگەکەی. ئەڵێن ئاژەڵ وزەی باشی خەڵک وەرەگرێ. نابینی؟ ئێ با ئێ. تخوا ئەم پرسیارەو لێ بکەم ئێ. ئەم نەوەی کە ئێستا هەیە تۆ زۆر باش خوێندنەوەت هەیە بۆ خەڵک پێت وایە سینەما کاریگەری لەسەرە بێ یان کتێب؟ لە داهاتوو؟ بەڵێ. ئێستا دەستی پێکردیە کە سینەما کاریگەری زیاترە لە چاو کتاب برام ئەتو 24 ساعت لەسەر دکتۆر بەڵام مۆبایلی. سینەماش کتاب بنیاتی نەنایە؟ یەعنی کتێبی تر. هەمووی وێنەیە وێنە ڤیدیۆیە من بەهۆی ڤیدیۆکانم یەعنی زیاتر کتێب کاریگەری ناسراوم. نەماوە دکتۆر؟ من بەهۆی کتێبەوە مەشهور نەبووم پێت دەڵێم. لای یەکەم نوخبە لای نوخبە با. ئا یەکەم بەهۆی ڕەنگە هەڵوێستە سیاسیەکانم بەڵێ. مەسەلەن چوومە سەر حدودی تورکیا لەگەڵ کۆمەڵێک گەنجی وەکو ئێوە گوتمان خۆمان ڕووت کردەوە. کاتی شەڕی ناوەخۆ ئەو کاتی کاتیش ئەوە ئەو بوو کاتیش تورکیا دەهات کەرکوک بگرێ. بەڵێ. وەڵڵا جەنابی وەزیری ناوخۆ کەریم سنجاری تەلەفۆنی کرد گوتی دکتۆر فەرهاد نابی بچیە سەر حدودی ئیبراهیم خەلیل واللە وباللە گوتم کاک کەریم سنجاری دەست ماچ دەکەم قەرارمان دایە دەبێ بچین جا واو دکتۆر تۆ بەوانە بەناوبانگ نەبووی کە بەچی بەناوبانگ بووی؟ با خۆ سوتاندنەکەی هەولێرێ ئەوەی کە گۆتم شەڕی دووەم جار پاش وی. بەڵام سیناریۆکانیش دواجار هەر نووسراون. سیناریۆی چ؟ ئەوانەی کە بۆ ئەو فلمانە ئەکرێ بۆ فلمە جیهانیەکان ئەوەی سینەمایە سیناریۆی سینەماییە ئەنوسرێت. نا نا هەر ئەم پێم وایە دەستپێکی سینەماش هەر لە کتێبەوە هاتووە هاژە یانی سینەما وە نیە شتێک بێگومان. لە خۆیەوە دروست بووبێ کتێب دکتۆر بناغەکەی ئێمە لە بۆ دروست پێویستمان کردووە بە ئینجا بووەتە سینەما سینەما. بەرهەمێکی جوانی کتێبە. کتێبە بزەبت. کتێب بەرهەمێکی جوانی ئەو مێشکە جوانەتە ئەگەر کتێبێک نووسی باشە دکتۆر ئا قسەکەم باشە یەک تەواو بکە. یەک باش. کتێب بەرهەمی مێشکە. سینەما سینەما بەرهەمی کتێبە. بەرهەمی کتێبە. کتێبە. باوەشێک دڵ تێگەیشتی؟ حەیرانە بم. زۆر بۆیە جوانە. هاژە سەد لە ئەوها سەد وایە. بۆیە سینەما مهمترە. دەڕۆم. دکتۆر ئەڕۆیت مەڕۆ بە ئێ هەند حەزەکەین بەس میوانێکی هاژە زیاتر شیرینیەک بێ. بدەنێ دکتۆر با بچینە شیرینیەک ستۆدیۆکەمان. و باش. ئەمن زۆر پێم خۆش بوو بەڕاستی لەسەر. ئەرێ قەڵەمەکەم؟ قەڵەمەکەو بە منە حەیران بۆم باش. هەڵگرتووی تا ئەو کاتەی زۆر ئەڕۆی پێم لە خۆش بوو بیرمە. لەسەر جەژنی منداڵی قسەم لۆ بکەی. ئێ باس جەزا حەسەنمان بەس نەکرد باسی خاڵم ویت کرد ئێ باسی ئەوە سەردە میزم بە خۆم دا کردبوو. باسی سەردەمی یاریکردن کەشی ئەو کات ئەو تووندیەی کە ئەو کات هەبوو ئا. هەموو ئەو بابەتانە یانی وەڵا کۆ نا بکەینەوە یادەوەرینە بەڕای دکتۆر. من هاژە گیان. جەژنی زەمانی جاران وا هەست دەکەم خۆشتر بوو. خۆشتر زۆر بوو. خۆشتر بوو. بۆ؟ چونکە پەیوەندییە خۆشەویستی و کۆمەڵایەتیەکان و خێزانداریەکان پتەوتر بوو. وەکو ڕاستە. دەڵێن سیلەی ڕەحم با دووەم بڵێن. شت فراوانتر بوو. مەسەلەن ماڵی خاڵ دکتۆر گیان با ماڵی بچینە خاڵ ئێرە. نەچووبای دەیانگوت ئەوە ماڵی پیرباڵی نەهاتن بەو جێژنەی سەرێکمان لێ بدەن. بەخوا عەیبە بوو دکتۆر من نەچی. ئێستاش ئێستاش عەیبە کە بوو. ئەڕۆمەوە دکتۆر ئێستاش کە ئەڕۆمەوە دایکم ئەڵێ ئەی پورێ ئەی نەنکێ ئێوە نا ئەی ناچی بۆ لای ئەویان ئێ ئەبینی خەتە جار جاری کەوا واشە کەواتە فریا ناکەوم کەواتە بەس نەبوو تۆ گرتمە خەریک بوو بکەوم. حەیرانت بم کەواتە وەرە دکتۆر فامیلی گیان ئێوە وەرە. خێزانی ئێوە خێزانێکی سەرکەوتوون. زۆر سوپاس. خۆشەویستی وە یانی چی؟ کۆمەڵایەتین. یانی ئەو پەیوەندیە کۆمەڵ ئەمن یەک بەخۆم کۆمەڵایەتی نیم بەڕاستی. تۆ کۆمەڵایەتی نی دکتۆر؟ نا. ئێسا ئەوانە ئەو گەنجە ناچمە هیچ جوانانە لەویا تەعزیەک. وتیان یەکسەر وتیان بۆیە خۆشمانەوێ کە زۆر کۆمەڵایەتی بوون تەنیا تەعزیەیە کۆمەڵایەتیە. دکتۆر یان تێکەڵ بوونە لەگەڵ ئەو هەموو گەنجە کە ئێستا تەعزیە هاتن یەکەکە بەرەو لە کۆمەڵایەتیەکان. وەکو عورف بەڵێ. هیچ ئا. دراوسێ وەکو عورف کۆنەکانت ماوە دکتۆر بەڵام. بچی سەردانیان دراوسێ بکەی؟ کۆن؟ بەڵێ. برام مردوون ئەی. لە جیلی خۆم ڕەنگە بەسە من نا یاخوا نیمە تۆ بابە تەمەن زۆرن. درێژ بی. ئەو پاقلاوە تازەیە وەڵا کۆنە. دکتۆر ئەو شیرینە بوو دەمگۆ ئێستا شکاندیتمان وەڵا پێم ئەو خۆشە زەردە خۆش. زارت شیرین کەی. لەگەڵ شیرینیا بینە چۆنە دکتۆر؟ حەزم لێیە زۆر. دکتۆر حەز لە ئەی لەگەڵ چێن دەری شلەی قەیسیەکەیە. حەز لە چێن دەری هەولێرە دکتۆر؟ یادگاریم زۆرە ها؟ حەز لە چێن دەری هەولێرە بە تایبەت جەژن؟ ڕوومەتی هەولێرێ. ڕوومەت هەولێر کوێیە قەڵاتە؟ ڕوومەتی ڕوومەتی. ئەتوو نارە حەز لە چێ دەری هەولێرە؟ باشە یانی کوێی دەکا؟ وەکو شار وەریگرین ڕوومەتی کوێیە؟ لێویشی. لێوی هەولێر کوێیە؟ باشە سلێمانی خوشکی هەولێرە. کو دەزانی؟ ئەدی کو ئەی چۆنکە لە شارەکانی دێڕە تر. شارێکم دەڵێم ئەی خوشک بە زەوق هەولێر. هەولێر. وایە. یەعنی هەولێر خوشکێکی هەیە. ئەو خوشکەی بەزەوقە سلێمانەی سلێمان پێم وایە هاژەش لەبەرەوە ئەو قسەی کرد. مەعنای ئاخر ئەوەیە ئەزای بۆ دکتۆر هەولێری بەزەوق خەڵکی نییە. سلێمانی زۆر بە کەیف و هاژە هاژە بەو جەژنە شتێکی مهم بڵێم هەولێری خامە خاوە. ئا. دکتۆر هەموو جار دەڵێ دەڵێ نوکتەکیش بگێڕتەوە خۆش نییە لێی نایە. ئا دەبینی یەعنی سلێمانەیی پڕترە بەڵام هەولێر لەویش پڕتر بی خۆی دەمرێ ماتە. سلێمانی بەدیار دەخا خۆشەویستەکەی شعورەکەی دەڵێ هەولێری دەکشێتەوە لە سەردەمی سەڵاحەدینی ئەیوبی ابن المستوفی کتێبەکی نووسیوە لەسەر تاریخی ئەربیل دەلێ نباهة البلد الخامل بە عەرەبی دەزانی دەکات چ هەژا نەباهەتەکی هەیە هەولێر نەباهە دەزانی چیە واو لەبەر ئەو نەباهەتەی هەولێرێ هەڵدەستمەوە ئەو نەباهەتە عەزیمەی هەیە کە ڕەنگە شاری تر نەیان بێ یا هەر شاری تر هێشتا دروست لێ بکرابن ئەری باش سەلاحەدین دەکەین 1170 و شتێک نەباهەت البلد الخامل یەعنی نەباهەتی شارێکی خامل. دکتۆر پەیوەندی بە چی هەیە؟ ابن المستوفی هەولێری ئەسڵ باش شاری خۆی ناسیە وەکی من ئەمنیش ڕەئیم وایە هەولێری نوکتەی بگێڕتەوە کەس پێ ناکەنی. ئەمە هەر قسەی ئەی بۆ خۆتە لۆیە تۆ بێم پێت. قسەی دکتۆرەی خۆمە تۆ تۆ بیرکردنەوەی منە. مامۆستا شێرزادیشی تیا هەڵکەوتوو ئێستا مامۆستا شێرزاد ئەوەنە قسە و خامەی شیرینە. ڕەنگە من لە تاریخی هەموو هەولێرێ پیاوەکی دەگمەن بم. تێدەگەی؟ دەگمەنی. ئا. ئەمن بە خۆم دەزانم کە مهیمم. زۆریش وەڵا دکتۆر. بەڵام ئا یەعنی لە تاریخی هەولێرێ تۆ فەرهاد پیرباڵەکم بدێ لە قەڕنی 19 کەسمان نییە. لە سلێمانی سالم هەیە، کوردی هەیە، نالی هەیە، ئێ سەگ باب هەولێر ئەتوو لۆ شاعیرەکی بە قەدەروانت نییە؟ جولەیە؟ ئی هەموو کوردستانە دکتۆر ڕتمی شارەکان جیاوازە. وایە ناڵێم عەبدوڵا پەشێوەک دروست بوو بەس عەبدوڵا پەشێو تەنیا شاعیرە تێگەی تێگەیشتی؟ بەڵێ بەڵێ. تەنیا شاعیرە ئەو تەواو. یانی فەرهاد چیرۆک نووس پیربا نییە ڕۆمان نووس دکتۆر نییە. با بەسە. دکتۆر با مەسەلەی جەژنانە بڵێم. ئێ پاقلاوەکەم نەخوارد. جەژنانەمان یا بە تۆ. تۆ چ جەژنانەیەکەی بە من. چی بۆ دکتۆر ئەتۆ هەزاری وەرناگری ئەوە ئەی دەیە قوربانی وەڵا دەیە. زۆر هەڵی سپاس گرێ. ئەکید ئەمە ئەی بۆ ئیمزایەکم بۆ لەسەر ناکەی دکتۆر زۆر سپاست دەکەین. بێنە. ئیمزایەکم بۆ لەسەر وەڵای بکەوە وەکو یادەوەری جوانە چونکە ئەوەتە ئەمە قەڵەمەکە. هەکار مۆبایلەکە با بکەینە ژێری بەڵێ جوان بەڵێ بەڵێ. دەرچێ ئێ. دەبێ ناو چیە؟ خەرجینە هاژە. هاژە من خاڵم ناوی ناوم هاژە. دکتۆر بۆ وێنە پێم وابێ. ئەو پێنجەکە ها هاژە هاژە زۆر جوان دەرچووە زۆر جوان دەرچوو زۆر زۆر هونەریە زۆر زۆر هونەریە ئەزانم بینەرانیش حەزەکەن بیبینن کە چەند جوان نووسیوێتی نووسراوە بەڵێ دەست خۆش. وابزانم سێ نوقتەکە باش دکتۆر دیار نییە. هیوادارم ئەوە ڕۆژێک ئاژا بێت واو واللە بۆ سەر تیشێرت جوانە با دڵم دایە ئەها ها جوانی من ئەمەتە دکتۆر ئەو مۆبایلت تێک چوو هەموو هیچ ئەتوو ناوت مشکلە چوو نییە هەکار هەکار بزانین لەوحەی هەکاری دوور و چۆن دەبێ دکتۆر درێژترە هەکار خۆزگە دوور درێژترە. قەڵەمەکی ڕەشمان دەبوو ها ها کا تەواوە؟ تەواوە هەکا وەنیە؟ هەکا ڕ تەواوە ئەو ئەو ڕ ئەی بەڕەکەشی بەعەکسەوە دەنووسی چونکە جوانە زۆر ڕێ جوانە ئەها ڕێ دکتۆر حەرفی ڕێ زۆر جار دەبتە چەپلەر ئەوە بۆ وایە ئاوێنەش دروستە. کە بووە چەپلەر ها من گەڵ ئەوم بەخۆی ئاڕەوانە بەڵێ. دکتۆر ئەمن ئاوهام لێ کردەوە یانی ڕووی لە ڕاستە ها. ئا ئەم دکتۆر نووسینەی سوپاس تۆ نەک بۆ قیمەتی بفەرموو. پارەکە بۆ قیمەتی وێنەکە. بۆ ئەو هەر ئەو دەستەی تۆ کە لێرە نەخشانت ئەوە لای من بە بەهاترین جەژنانەیە لە تەمەنما. تەواو. زۆر بە بەهایە ئێستا جەژنانەم وەرگرتووە لە مناڵیا زۆر بەس بە ناگا بەمە حەیرانی. ئەدی تۆ هیچیان پێم بڵێ هیچیان هیچیان لەوەی هیچیان لەوەی وت ئەمن زوو دەمەوێت لە گیرفانم بنێم ئەوە دڵنیا بە شوێنەکەی پارە جا لە ناو هەکا جانتا نانێم ڕۆژێک باوەڕکە یەت دکتۆر گیانم. ئەگەر بە تەمەن متمانەت بووم هەبی خەرجی ناکەم ئەگەر ئەمە بۆ خوا خەرج یاوەر کردن بوو نییە. تەمەنی یامێ گەیشتمە تەمە تەمەنێک بتوان بڵێم ئەمە گەورەترین دیاری ئەو کاتە خەڵک بێ حەیران. بڵێ ئەتوانی بی یانی پێم بفرۆشی نانا بەڵام هاژە نایەت. ئەگەر ئەگەر پێت بگێڕنەوە لە داهاتوو لە کاری میدیاییت شتێک کە زۆر بەنرخ بووبێ لەلات ئەمە دەکرێ بێگومان بەنرخترینیان بێ. جەژنانەکەی دکتۆر فەرهاد. وەڵا دکتۆر مجامەلە نیە خوا دکتۆر. شایەدە ئەوەی کە دەیڵێن ئەمە. جانی من ئەرێ لەحزە چ وەڵا. خۆش بوو تر ئا. گوتتان جەژنانەم بدەنێ بەڵێ. دوایە وتی ئیمزاش بکە. باشە ئیتر دکتۆر ئەوە ڕوویدا. بەڵێ. بەم پرسیارەی من نیگەران نابی ئەگەر بیکەم تخوا ئەگەر نا. نیگەران بووی پێم نا بڵێ نا دڵنیابە. بیری دایکتەکەی؟ ئەری نابینی بەردەوام کولیچەی دەخۆم. ئینسان حەزی لە شووتی بی شووتی بخوا سەبەبێک هەیە حەزی لە ماسی نەبێ سەبەبێک هەیە برام. ڕاستە. وا تێدەگەی سەلام دیتەیلتان نادەمێ ئەگەر حەزی زۆر لە قاوە بێ مەعنایەکی هەیە حەزی لە قاوە نەبێ چای بخوا مانایەکی دیکەی هەیە. برام پێڵاوت نەوعە بی ئەوها مەعنای هەیە تێدەگەی هەموو. ڕاست. ئەنجا کە من کولیچەی دەخۆم مەعنای غەریبی داکم دەکەم. ئەی مام پیرباڵ؟ قوربانی بم حەکایەتەکانی باوکم بخینەوە یانی هەر تۆ نا حەکایەتەکانی باوکم بەڵێ. ڕەسمی دایکم و باوکمی لەسەرە لەوێ زۆر باسم کردیا و حەکایەتەکانی دایکم هاژە بەڕێوەیە ئا دایک چۆن بەڵێ. حەکایەتی نییە؟ چۆن نیەتی هەموویم بیر ئەی ماوە. چۆن حەکایەتەکانی دایکم دروست دکتۆر بووە. بۆ سەعاتت لەدەست نییە؟ لە منداڵی سەعاتێکم دزی داکم قەپاڵەکی لێم دا لە شوێنی تر گێڕایتمەوە منیش تا ئەو ڕۆژە تا ئەوڕۆ ڕقم لە یانی سەعات. داکت بەهۆی دزینی سەعاتەکە بە گەزە یان بە گاز سزای دای؟ جارێ چی لەبیرت سەعدی ماوە؟ ماڵی بەشیری دەدزی؟ لە کۆڵانی مەلا بەشیری دوو سەعدیا هەبوون لە لە تەیراوەی تەیراوەی بەڵێ. زەکەریا لەولاتر بوو ئیتر ئەو سەعاتەم دزی پاش سەعاتەکەی داکم قەپاڵەکەمی لێدا فێر بووم کە دکتۆر سەعاتم ڕق لێ بێ. دکتۆر گیان خۆشبەختانە دکتۆر ئێستاش جێژنانە چیت مۆبایلە وەردەگرت کاتی ها؟ خۆی جێژنانە لە منداڵی چەند پارە بوو؟ جەژنانە حاجیەک هەبوو هەموو جەژنان دەهاتە لامان بەڵێ. برام پێی فێر ببووم بلێ کو کو؟ هەکەر بۆ خۆی دەهاتە ماڵێ مەسەلەن خاڵم عەبدۆک هەزار ڕەحمەت لێبی ئەوە چکلێتیشمی دەدایە بڵێن 5000 می دەدایە حاجێکە کە پاشی و یا لەگەوی دەهات مام حاجی دەمگۆ داکم پێ دەگۆ حاجی پوتا قوربانی بم هەزار ڕەحمەت لە قەبری دەمگوت مام حاجی دەگۆ ها کوڕم فەرهاد دەمگۆ پێنج هەزارم هەیە ئەگەر یەکەک پێنجی دیم بداتێ دەبتە 10,000 حاجیش شەرمە ئەوە دەبوو تووشی ناچار مەوقیف دەبوو دەبی. دەبی تووشی مەوقیفە بوو دکتۆر لە سلێمانی شەقامی سالم هەیە شەقامێکی جوانە کە بە ناوی سالمی شاعیرەوەیە وایە سەوڵەکەش لێیە. بەڵێ سالم خۆی شاعیر بوو بەڵام تیپێکی میوزیکی هەبوو براڤۆ ئێستا براڤۆ. تۆش شاعیری فەیلەسوفی بەڵام تیپێکی میوزیکیت هەیە. بەڵێ تیپی مۆسیقای ڕێ. گۆرانیەکەشی بۆ گۆتین تازە. بەڵێ باشە ئەمە ئەمە ئەتەوێ چی بگەیەنی؟ بزانە کۆمەڵێک گەنج هەبوون دەمدیتن لە جادان لە جادان مۆسیقایان لێدەدا دەچوونە ڕێستوڕانتێک 50 هەزاریان دەدانێ باشە بەڵێ. وتم فڵان فڵان و فڵان حەیرانی حەمە بوو زەکەریە بوو گوتم بۆ گروپەک دانەنین ئەو گۆرانیانەی من خۆشە ئا گۆرانیەکان زۆر گروپمان دانا گروپمان دانا ئێستا ئەو هەموو گەنجەم کۆ کردەوە 11 کەس بەڵێ دوویان کچن باشە بەڵێ ئەو گەنجانەم لە باوەش گرت گروپی مۆسیقای ڕێم دامەزراند کۆنسێرتمان لە ڕانیە کرد ڕووداو بڵاوی کردەوە لە کەرکوک کۆنسێرتێکمان کرد. لە دهۆک کۆنسێرتمان کرد و هەر جارێک هاژە بەڵێ. چووینە لە دهۆک ماینەوە تێرمان خوارد ماسیمان خوارد داندۆکمان خوارد تێدەگەی؟ ئەی چۆن داندۆک ئەزانی چەند خۆشە. 300 دۆلاریشی دانێ جەنابی پارێزگاری دهۆک پیاوەکی بەڵێ. گەنج دۆست و گەنجخواز و هونەرناس وە یەکی 300 دۆلار خراپە برام وەنیە گەنجن لۆ خۆیان بەڵێ. و منیش ئەو گۆرانیانەی خۆم کە گۆتیتم مەولانا هەمووی بەڵێ. هەمووی نا حەفت ئاواز یانی هەر یەکی ئەلبومەکە مەلای جزیری هێزم دەوێ مەلای جزیری بکاتە گۆرانی لەحن جا ئاواز. هەکار تخوا با بیرم نەچێ دڵشاد لە دڵشاد فیلم دڵشادی گەورە بەڵێ مامۆستا بەڵێ. دڵشادی مەزن کەمانجا مەزن بەڵێ. ئاوازی بۆ مەلای جزیری دانایە؟ ئێ دەبێ ئەو دانێ. دکتۆر ئەی بۆ باشە تۆ دکتۆر بۆمان تۆ بڵێ تۆ دەورە بینیوە لە فیلمێکی فەڕەنسیا هاژار ئەوەشم بۆ باس بەڵێ بکە. بەڵێ. ئاوازەکەی مەلای جزیریش دوای بەتەمای ئەم پرسیارە فیلمەکی پێم خۆشە. فەڕەنسیم کە ئێستا لە مفاوەزات و هەوڵدانین باشە. و لە دراسەکردنین بە ناوی پەناهەندەیەکی فەڕەنسی لە کوردستاندا باسی پێشمەرگەیەک دەکا. پێچەوانەی هوتێل ئەوڕوپا دکتۆر. ئافەرین ئافەرین هوتێل ئەوڕوپا جارێ لێ گەڕایمە. نووسەرێکی کوردە لە پاریس ئەمە پێچەوانایەتی. یەک لە فەخرەکانم ئەوەیە کە هوتێل ئەوڕوپا تەرجومەی فەڕەنسی کرایە و لە فەڕەنسا بڵاو بیتەوە بە ڕۆمانێکی دەرەجە یەک لە قەڵەم دەدرێ لۆ ئیسرائیل لەگەڵ ئێران. جولەکەکی دەوڵەمەند. جولەکە ئیسلام شیعە کێ لە نێوانیانە؟ فەرهاد پیرباڵ. ڕەسامێکی کورد ڕەسامێکی کورد لە مۆمارت ئەو دوو کەسە بە یەکدری دەچن زۆر دەستت بدە جوولەکەکەی بە ئیسلامەکەی دەناسێنی و ئیسرائیلەکەی بە ئێران دەناسێنی ئاه بڕۆ بخینەوە چ قەومایە ڕۆمانێکە بکرێتە فیلم دەوری کورد پیشان دەدا و قەزیەی ئیسرائیل و ئێران و ئیسلام و باڵی شیعە کە کابرا شیعەیە بەڵێ. و خەتەرەیش نایەنە ناو سەر سیاسەت بەڕێی من شیعەکە خەتەرتەر هی ئێران لە چاو هەموو سوننەکان. جا دکتۆر محەمەد عەلی خانە هەموو پێم وابێ ئەوانە ناوەکەی شتێکی دواجار وایە. پێم وایە یەک زمانی محەمەدی حاجزادە. محەمەد دکتۆر حاجزادە عەفوەن. یەک زمان هەیە لەسەر جیهان حوکمەکە زمانی میوزیک و هونەرە. ئافەرین. سوپاست دەکەم کە ئەمشەو بەو قەمیسە هونەریەوە هاتی هەر لە قەمیسەکەشی هەر لەوحەیە لەسەر هاژە. تابلۆ کێشانەکەتەوە هەستاوی. بزانە کە ڕەسمم نەدەکرد کە ڕەسمم دەکرد خۆم ئەوەم بە خۆم دەسڕیەوە ڕۆژێک چوومە بەرایانێک نەخشێکی وەڵا جوانی لێ جوانە دەرچووە. زۆر جوانە. ئەو کراسە ئاوا دروست بوو هەمووی هونەرە. بە دکتۆر. ملیۆنێک دۆلار نایفرۆشم. دکتۆر ئاوازەکەی مەلای جزیری. ئاوازەکەی شۆخ و شەنگێ زۆهرە ڕەنگێ دل ژ من بر دل ژ من. تەواو بەسە. هەر بژی دکتۆر گیان. قوربانت زۆر جەژنتان سوپاس. پیرۆز بی جەژنت دوبارە. زۆر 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 سوپاس. پیرۆز بێت. سەعات ئەمە وابزانم یادەوەریەکی یازدە زۆر جوانە پێم خۆشە سێڵفیەک بگرین هاژە دەی. لەگەڵ ئەم دە هەزاریە بەڕاستی لەگەڵ لەگەڵ دکتۆر. جوانترین ئەرێ جەژنانە وەڵڵا. و یەکسەر یانی ئەمە کۆتاییش بە بەرنامەکە بێنین ئەوە ئەچینەوە ئەوە ستۆدیۆی لەوحەکەیە. ناوەند هاوکارمان گوڵباخ هاژە بە لێوە دوا لەگەڵمانە بێ دکتۆر با سێڵفیەک بگرین. ئەمە جێژنانەکەش. باقیت ڕاست. قوربانم دکتۆر گیان زۆر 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 سوپاس. سوپاس. ئەزێ بە گەورەت چەندە دا کردین بچمە دەرێ زۆر نازارە سوپاس. ناچمە دەرێ پیاسە چی دەکەم. خۆشە پیاسەیەکەکەین تەواو. بۆنی قاوەکەش دەهات لێەوە حەزم لێیە تێر ئۆکەی. چەنەشەوە. یاڵا دکتۆر وەرە گیان ماچەک. قوربانیت. حەیران قوربانە وەرە بم جانی دکتۆر من گیان زۆر قوربان. سوپاس زۆر یاڵا خواتان خۆشحاڵ بووین. لەگەڵ. دکتۆر گیان. ئاگاداری خۆت بە ئەویا زۆر بەرزە دکتۆر قوپ. گیان زۆر سوپاس. قەڵەمەک ئا میکرۆفۆنش دوام لێ قە. ناکەنەوە. ئەو قەڵەم. ئێستا برادەرانە هاوکارانم لە قەڵەمەکەم دکتۆر گیان نایەیتەوە زۆر زۆر دکتۆر؟ سوپاس قەڵەمەکە دەکەین. لایەنگۆیە. قەڵەمەکە ئاخیری قەڵەمە ئا ئی تەبیبێک بوو یاڵا لۆ خۆتان. باشە کاتەکی خۆش و جیاواز بوو زۆر هاژە چونکە جوان بوو ئەوەندەی ئەمە لەگەڵ جەژنێکی ببورە ئەوەی کە لەگەڵ دکتۆر فەرهاد پیرباڵ یان لەگەڵ کەسایەتێکی وەکو دکتۆر فەرهاد پیرباڵ بەڕاستی پێم خۆشە زیاتر گوێ بگرم یانی ڕاستە هەر قسەیەکی فەلسەفەیە. لۆ من فەلسەفەکی قوڵی لە پشتە بەڕاستی.